زیاتر ئەو مناڵانە وەرەگرین کە دایکەکان کار ئەکەن، ڕێژەی کەمی مناڵیشمان هەیە ئی ژنانی ماڵەوەن بۆ هێنانی دەرەوەی مناڵەکانیانە تا چاویان بکرێتەوە ئاستی هزری و فکریان باش بێت. ئەکەوێتەوە سەر دایکەکە فەڕاغی مناڵەکە لە ماڵەوە کاتێ لە ماڵەوەی دایکەکە بتوانێت ئەو فەڕاغە بۆ مناڵەکەی پڕکاتەوە بە سۆزی خۆی و لە هەمان کاتیشا ئێمە لێرە وەک مامۆستاکان و دادەکان هەوڵی تەواوەتیمان ناوە کە ئەو فەڕاغەیان بۆ پڕکەینەوە لە ڕووی سۆز و لە ڕۆی دەروونی مناڵەوە. دوو جۆر مناڵ دانانمان هەیە دە کاتی دەوامی حکومی و کاتی دەوامی ئەهلیە ئەوانەی بۆ حکومی کارەکەن دەوامەکەیان مۆقەدە چۆن ئەڵێی سەعات دووە سەعات سێیە بەدوای مناڵەکە بەس هەنێ ژنمان هەیە کار ئەکا بۆ بژێوی ژیانی خۆی ئەوە کاتەکەی جاری وایە حەوتی بەیانی حەوت و نیوی بەیانی مناڵەکەی دائەنێت تا پێنجی ئێوارە لەوایە پێویستە لە ماڵەوە ئەو فەڕاغەی هەیەتی دایکەکە بۆی پڕکاتەوە. پێویستە کار بکەن بۆ بژێوی ژیانی خۆیان، مناڵەکانیان کە دائەنێن لای ئێمە کاتی زۆری هەیە لێرە، ئەمەش بەهۆی نەبوونی ئەوەی کە حکومەت هەڵنەستاوە بە ڕەخساندنی هەلی کار بۆ گەنجانمان و بەهۆی بارودۆخی ئابووری ئەو دایکەوە پێویستەکە ئیشیش بکا لە هەمان کاتا گەنجەکانمان مناڵەکەشی دابنێ لە دایەنگە ئێمە لێرە هەوڵمان نا ئەو فەراغە بۆ مناڵ پڕکەینەوە تا ڕادەیەکی زۆر لە هەمان کاتشا ئەبێ دایکەکە خۆی ئەو هەوڵە بات لە ماڵەوە کە ئەو فەراغە نەهێڵێ بۆ مناڵەکەی. ئێستا بەرچاوڕوونیەکی وا هەیە لە ناو کۆمەڵگەی ئێمە کە پیاوان هاوکاری ژنەکان کەن بەس بە ڕادەیەکی وەها نا کە بڵێی 100% بە ئیشی خۆیانی بزانن بەخێوکردنی مناڵەکە بۆیە ئەبێت دایکەکە زیاتر مانووبوونی خۆی بۆ مناڵەکەی هەوڵبات لەگەڵ ئیش و کاری ڕۆژانە پێویستە خۆی بەرنامەی خۆی هەبێت و دایڕێژێ بۆ مناڵەکەی. پێویستەکا پیاوانمان هۆشیار بن لە ڕووی بەخێوکردنی مناڵەوانێ بۆ هاوکاری کردنی خێزانیان تاوەکو ژنەکە ناچار نەبێت واز لە کارەکەی بێنێ یاخود مناڵەکەی بەرێ بۆ دایەنگا ڕاستە ئێمە وەکو دایەنگەکان هەوڵی تەواوەتی ئەیەین بۆ پەروەردەکردنی مناڵەکان و بۆ سۆز و بۆ مناڵەکە بەس هیچ شتێ ناگاتە سۆزی دایکەکە و بەخێوکردنی. بەرنامەی تایبەت بە خۆمان هەیە، بەرنامەکانمان بە پێی کاتەکان داناوە بۆ مناڵەکان، بۆ هەموو ئاستی مناڵەکان، بۆ نمونە لە ساڵەوە ئێمە کە لێرە مناڵ وەرەگرین لە تەمەنی 40 ڕۆژەوە هەتا تەمەنی چوار ساڵ مناڵەکانمان وەرەگرین، بە پێی فکر و مێشکی ئەو مناڵە ئێمە هەڵەستین بە بەرنامە و چالاکیەکانمان، بۆ نمونە مناڵی ساڵمان هەیە بەرنامەی خۆی هەیە، دوو ساڵەکان بەرنامەی خۆیانیان هەیە، سێ ساڵمان بەرنامەی خۆی چوار ساڵمان بەرنامەی خۆی هەیە بەرنامەکانمان بازنەی بەیانیانمان دەست پێکەین سەرتا دوایی هەنێ شت بەپێی ئاستی زیرەکی مناڵەکەیە بۆ نمونە کار و چالەکانمان بەپێی ئاستی سیرەکی مناڵەکەیە چ فکری بێ و هزری بێ بۆ مناڵەکە وەک وێنە کێشانە شانۆیە گەشتەکانمان گەشتمان هەیە ئێمە هەفتانە گەشتمان هەیە بۆ مناڵەکان و هەروەها مناڵەکانمان لێرە کاتەکانیان بۆ تەوزیع کەین بە پێی تەمەنەکانیان ئەو تەمەنەش ئەکەڕێتەوە سەر مامۆستا و دادەکە مامۆستا و دادەکان خۆیان بەرنامەی خۆیان هەیە هەر یەکە و بەپێی تەمەنی خۆی لە ژووری خۆیان کاری خۆی بکات. ئێمە لێرە وەکو سۆزدان بە مناڵ ئەرکی دادە و مامۆستاکانە مناڵمان هەیە بە جۆرێ هۆگری دادە و مامۆستاکەی بێ ناڕواتەوە بەلای دایک و باوکەکە کە یەت بەدوایە ناڕواتەوە یان بەردەوام تەلەفونە بۆ ئەکا کاتی تر لە ماڵەوە بۆ دادەکەی پەیوەندی ئەبێت لە بەینیانا ئەوەش ئەکەوێتە سەر دادە و مامۆستاکە بەرامبەر مناڵەکان کاتێ ئەو مناڵە یەتە لای تۆ وەکو ئامانەتێ دایک و باوکە دای ئەنێ پێویست ئەکات ئەو مناڵە سۆزێکی خۆشەویستی وای پێ بدرێت کە ئامانەتە لەلات و هەست بە متمئینی خۆی بکا. ئێمە بەشێکی مناڵەکانمان کە یەنە ناو دایەنگە هەر یەکەو لە ناو کۆمەڵگەیەکەوە لای خۆمان کاریگەری ئەرێنیمان ئەرێنیکی باشمان هەبووە لەسەر دروستکردنی مناڵەکە بۆ نمونە کات هەبووە دایکەکە مناڵەکەی بردۆتەوانێ خۆی پێی سەیر بووە مناڵەکە ئاوا بۆ شەوێ گۆڕاوە لە لامان کۆمەڵگەی ئێمەیە زیاتر وا بینراوە کە ژنەکە مناڵێکی بوو ئیتر دانیشە لە ماڵەوە کار نەکات و کاری ماڵەوەی خۆی بکات و بەخێوی بەس پێویست دەکات کۆمەڵگە هۆشیار بکرێتەوە لەو ڕووەوە، چۆن ئەڵێی هاوسەنگییەک ڕابگرێ لە نێوان دەوامەکەی و مناڵەکانیا، دایکمان هەیە لێرە مناڵی هەیە تەلەبەش هەبوو مناڵیشی هەیە مناڵی بچکۆلەش هەیە بۆ نموونە خۆمان مناڵی بچووکیشمان هەیە و تەلەبەشمان هەیە هاوسەنگیەکمان ڕاگرتووە لە نێو مناڵ و دەوام و کار و ماڵمانا. پێویستەکە کۆمەڵگە هۆشیار کرێتەوانێ لە ڕووی بابەتی ژنەوە کار ژن و کارکردنەوانێ دەوروبەریش هاوکاری ژنەکە بێت و هاوژینەکەی بە ئیشی خۆی بزانێت ئەم ژنەش پێویستەکە لەسەر پێی خۆی بوەستێت و کار بکات وەکو هەموو ژنانی دەرەوە.